سر رجاني او رجاو بامو بنراني كانن رابيجانا سلاوتان لێ بێم کاتتان باش ئێستا ئێمە لەو ماڵە داینکە ئەو ڕووداوەی تیا ڕوویدا بەهۆی شۆرتی کارەباوە دیارە بە پێی لێکۆڵینەوەکانی تیمەکانی بەرگری شارستانی و هێزە ئەمنیەکان کە ئەم ماڵە هیتەرێکی کارەباییان داگیر سانوە شەو لەسەر یەکێک لە قەنەفەکانی ماڵەکە دانرەوە دیارە ئەمە بووە بەهۆی دروستکردنی شۆرتی کارەبا و کەوتنەوەی ئاگر بەو هۆیەوە حەو ئەندامی ئەم خێزانە لەم خانووەدا بوونە بە قوربانی کە بەهۆی ئەو دووکەڵە زۆرەی کە دروست بووە بەهۆی شۆرتی کارەباکەوە دیارە لێرە هەوا قەتیز بووە ئەو هەواکەمەی هەبووە دواتر بووە بە دووکاڵ بەهۆی ئاگرەکەەوە دیارە ئەمە شوێنی ئەو هیتەرەیەکە دایەنگیرسانووە شەو هەر بە پلاکەکەەوە ئەمە تواتۆکە شۆرتی کردووە لەسەر ئەم قەنەفەیە دانراوە دیارە ئەمە ژوورێکی ماڵەکەی ئەمە هۆڵەکەیانە یەکێک بڵێن ئەو حەو ئەندامی خێزانی کە جانیان لە دەستداوە سەرۆکی خێزانەکە و هاوسەرەکەی و چوار مناڵی کە سێکش و کوڕێکە وەداچی سەرۆ خێزانەکە دیارە ئەم شوێنی کە من لێی وەستاوم ئێرە هاوسەری سەرۆ خێزانەکە دیارە ئەلێرێ هاتۆتە ئێرە ویسوێتی ئەندامانی خێزانەکەی ڕزگارکە دیار ئەوان پێش ئەندامەکانی دیکەی خێزانەکە دیارە خەبەری بۆ تۆ هەستی پێکردووە لە کاتی خەودا بوونە ئەمان هەموان لەم ژوورەیە بوونە ئەم لەم ژوورە هاتۆتە دەرەوە بووە بۆی کە هەوڵێ باکە ئەندامانی خێزانەکەی ڕزگار بکە پەنجەرەی گادرگا بکاتەوە بۆی کە هەوا دروستوێ بەڵام دواتر لەوێ پەشی کەوتووە و جیانی لەدەستداوە تەواوی ئەندامانی خێزانەکە لەم ژوورەدا بوونە لێرە خەوتون دواتر بەهۆی زۆری دووکەڵەوە لێرە ئەوان جیانیان لەدەستداوە کاتێکە گەێنراونەتە لەلایەن تیمەکانی تەندروستی و گەێنراونەتە نەخۆشخانی فریاکەوتنی شەهید پێشڕەویش ئەوان جیانیان لەدەستداوە ئێستا ئێمە بۆرگرتنی زانیاری زیاتر یەکێک لە شایەتحاڵەکان و بەڕێز عەقید لوقمان حەسەن عەمید لوقمان حەسەن بەڕێوەبەری بەرگری شارستانی چەند شمالیشمان لەگەڵە سڵاو لێ بێ بەڕێزێ بە حکمی ئەوی کە دراوسێ ئەم ماڵی یەک دیوارتان بینە ڕووداوەکە کە ئێوە زانیتان وە کاتی هاتنە ئێرە چۆن بانیز چوومە بازا براکەی تەرمیک بم گوتی فرێم کۆ براکەم نەماوە کەسێ نەرەوە ناگەدارمن منێمە ودي خلالهم كل بس كان ترك لك ما جرى زم لك إيش ما مرت دلوا تاتا شورت مرت نهار تدرس كاي كسم أنا كده ودي ما شورت كان مودي بس إيش هو دراسة كان كستان بام رداو تان نزاني سر لبعني الشو أما نزاني تاتا شو ما زم نكان كجان جاوس كان زانية هوا بەڕێز کاگ لوقمان ئەگەر بەڕێز شو بفەرمووتە ئێرە ئێوە تیمەکانتان ئێوە کێگەشتنە ئێرەوە ئەو لێکۆڵینەوانی کە کردان چۆن بوو لە لێکۆڵینەوەکاندا چی دەرکەوتووە زانیاری زیاترمان بێت دیارە بەداخەوە لە کاژمێر 1932 دقیقە لەلایەن سەنتەری JCC چەمچەماڵ و ئاگادار کراینەوە کە لە گەڕێکی ئازادی چەمچەماڵ نزیک پەیماگای چەمچەماڵ ئاگرێکەیە لە مالەکە کاتێکە گەیشتینە سەر ڕووداوەکە بینیمە ئاگر نەبوو بەس دووکەڵ بوو بەداخەوە کە چوینە ژوورەوە جەنازێک مناڵێک ئەلێرە کەوتوو بوو دیارە هابیان لە ژووری میوان ژنێک ئەلێرە کەوتوو بوو دیارە ژنی برین خێزانەکە بوو خێزانی سەرۆک ماڵەکە بووە سێ جەنازێکە لەو ژوورەیە بوو لە ژووری نووسنەکە دوانی کارێرەیە بوو دیار بوو هاوردزگاکردن لێرە بەداخەوە لێرە ئیتر تەنگە نەفەس بوو کەوتە بوو پاش لێکۆڵینەوە لە ڕووداوەکە هیتەرێک ئەلێرە پێم وایە هەڕواسرا بوو بە گێڕی بە پێهینەکە قەنەفەیەک لەم هۆڵەیە هەیە بە شێوەی حەرفی ئێڵ کاتێکە گڕی گرت بوو شۆرتی کارەبا بەسەر قەنەفەکە کەوتە بوو ئیتر لێەوە گڕی گرت بوو هەمووی دووکەڵ بوو بەداخەوە کە لێرە چووکە ژوورەکان هەمووی بەرەر دەرگاکان پێوە درا بوو هەوا دووکەڵەکە لێرە قەتیز ما بوو